هەمیشە بۆ بەردەوام ئەو میوزیکا و چرخانی کە هەیە ڕەنگە زۆر کاتکاریگەری تاوی هەبوو بێ لەسەر میوزیکی کوردی بۆیە ئێم ئەمانوێت لە یەکەم تەوەرمانە باز لە کاریگەری میوزیکی و چرخ بکەین لەسەر میوزیکی کوردی بابزانین چ کاریگەریکە لەسەر میوزیکی کوردی جێهێشتووە ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕای زۆزە قەرەداخی کە بەڕێزیان و کۆنەرمەندێک ئێستا لە ستۆدیۆ ڕۆژێک نوێن فەرم و مامۆستا زۆر بەخێر بێ مامۆستا سەرچاوان زۆر بەخێر بێ زۆر بەخێر بێ مامۆستا زۆر سوپاس سوپاس بۆ کاکە وەلی و کاکە ژەنیار هەمیشە ڕۆژانە ئێوەمان لام ڕۆژەکە جوانتر و یعنی پڕ چێشترە بۆ بینەرەکانمان و بۆ ئێمە سوپاس بۆ ئێمە مامۆستا بەر لەوەی کە باز لە کاریگەری میوزیکی هاوچەرخ بکەین لەسەر میوزیکی کوردی زۆرێک لە بابەتەکانی تر لە کاتێک هاتۆ کە سترێسێک دەبێت کە بێتاقەتە بی تا چۆن هەوڵی لە ڕێگای ژەنینی پارچە میوزیکێکەوە ئەو سترێس و قەلەقی و ئارامی بە خۆت ببەخشیت سترێسێکە لابێت و ئارامی بە خۆت ببەخشیت زۆر جار موزیک ئارامی بە بەرامبەرەکانە بەخشێت ئەی بۆ خۆت کە بەڵانەیە مامە ساوەلی و کاکە ژەنیاروانیش هاوڕا بن زۆر جار تۆ بەرامبەرەکان ئارامەکەیتەوە بێگومان ئەگەر لە ڕووی ناخەوە لەگەڵ موزیکا بژی مەرج نییە هەموو موزیک ژەنێک ئەو مۆزیکەی لێیە لە دڵەوە لێی بات لەوانەیە بەرامبەرەکەی زیاتر چێژوەگرێ بەڵام بە گشتی ئەو هەوڵی مۆزیکە یا مۆزیک ژەنی یا بۆ لە ژەنینە بەرامبەرەکانی زیاتر ئارامەکاتەوە واتە ئەو چێژی زۆر نابێ بۆ خودی کەس چێژی زۆرە بێ ئەگەر هەڵبژاردەی خۆی بێ ئەو مۆزیک ئەو پارچەیە بۆ نمونە کەسێک داواکە مۆزیکێکی گۆرانییەکی بۆ بژەنێت یاخود پارچە مۆزیکێک لەوانەیە ئەو خواستی دڵی خۆی نەبێت لەو کاتەیە لەو کاتانەیە مۆزیک ژەن هین نابێت یعنی لەگەڵ یا ناژی بەو شێوەی کە داواکاری بەرامبەرە ڕاستە دەستەکانە خۆش مامۆستا زۆر خۆشحاڵ بووی کە بڕۆ لێرە ئامادە بووی وە سوپاس بۆ کاکە وەلیش کاکە ژەنیاریش کامیشە هەوڵێن لە ڕۆژەکانی خۆیان یەکێک لە مامۆستا ئازیزەکانە و کەسانێک کە بازمون وە خاوەنی کۆمەڵێ ئەزموی جوانیان هەیە و وە بەرهەمی جوانیشان هەیە وە خۆشێ هەم لە پەیمانگا و هەم لە کۆمەڵی کۆنسێرت و وە خزمەتکردنە هەمیشە بەردامی ئەمڕۆ بابەتەکەمان کاریگەری میوزیکی هاوچەرخ لەسەر میوزیکی کوردی ئەمە هەمیشە باسی ئەو ڕەسەنایەتیمان کردووە لە میوزیکی کوردیە کامیشە بێ پارێزگاری لێ بکەین کامیشە بێ بە شێوەی لە شێوەکان ئەگەر نەمانتوانی هەنگاوێکی باشتر بنێین با هەنگاوێک نێینە دواوە تۆ لەسەر ئەم بابەتەی ئێستا کە ئێستا میوزیک لە چ ئاستێکایە ئایا هەوڵمانەوە هەنگاوێکی باشتر بنێین یاخود نەخێر میگومان هەنگاو هەر هەیە هی باشتر بەڵام یەک شدی لێمان تێک نەچێ مۆزیکی مۆدێرن کاڵین مۆدێرن مەبەستمان بە تەنها چەرخی مۆدێرن نییە لە سەدەی بیستەم یان بیست و یەکە یعنی مۆدێرن بوون من لەو کتێبە ماواشیم کردوەتەوە کە ئەتوانین بڵێ سەدەی ڕێنیسانسیش مۆدێرن بووە بۆ پێش دوای سەدەکانی ناوەڕاست کە ڕێنیسانس هاتووەتە پێش باشان سەدەکانی باروک ڕۆمانتیک تا گاتە سەدەی نۆزدەهەم و بیستەم هەر یەکەی هاوچەرخبوونی خۆی هەیە هاوچەرخبوون لای زۆر مۆزیکار بەوە کەوتوەتەوە کە مۆزیکەکە مۆزیکێکی تێکەڵ بێت لە هارمۆنی و لە لایەنی جۆراوجۆر بەس شەر نییە ئەتوانین بە باڵەبانێکیش بە دەخۆڵێکیش بە تەنیا مۆدێرن بوون پیشان بین یعنی چمکی مۆدێرن بوون تەنها بریتی نییە لەوەی کە مۆزیکێکی ئەیتۆناڵ بێ یاخود دۆدیگافۆنی بێ لەو یان گرافیک بێت ئەوەش پێوترێ مۆدێرن بوون بەڵام لەگەڵ سەدەکەی زۆر کەس تێکەڵی کردووە زۆر باشە بەڕای تۆ بۆ نمونە ئەو تێهێڵکێشەی کە هەبێ لە نێوان بۆ نمونە میوزیکێکی هاوچەرخ لەگەڵ میوزیکێک کەیتر زۆر کوردەواریانە بێ ئەمە چ گرنگیەکێ بێت بۆ ئاوازێک بێت بۆ میوزیکێک بێت بۆ هەر بابەتێکی تر بێت ڕاستەکەی کوردەواری بوون لە مۆزیکا بریتی نییە لەوەی کە مەسەلەن ئامێرەکانی زۆر بیان ئامێرێک بەکار هاتبێت کە پێشتر لە گروپێکی مۆزیک لە کوردستانە بەکار نەهاتبێت جۆری مۆزیکەکە و ڕەنگی مۆزیکەکە دەورە بینێ بۆ نمونە ئێستا کە کاکە وەلید و کاک ژەنیار بە دوێت مۆزیک لێن ئەمە لە کۆنسێرتیش و لە جگە لە بەرنامەی تەلەڤیزیۆن کە ئەمە خزمەتێکی زۆر باشە بۆ ژەنیارانی تر مۆزیکی دوێت زۆر کەم بووە لێرە یان تریۆ کەستیانی پێڵێن یان چواری
همیشه و بگشتی لنتوی تازه لهنره او شت باوه که موزیک دریج بید یعنی گروپی موزیک جمعره که انزور به اینجا دهنان و اینجا خوی با شوازه که آتا؟ لراستی ها دویت زور قرسته لوی که پنجا جانیار بین لوانه ده جانیاری ممنون دویان از پسندونزم بشارین و بلام لدویت و سیانی و پنج جانیار و ده جانیار ابی همه پروفیشنال موزیک بجنن و وکو پیشتری جامعجم پیام مدرن بون به جمعره امیر و به شیوه درشنی موزیکه که نیه به بنیات و رنگی موزیکه که مدرن بون بشنه زور جر موزیک پنجا سالم و پیش پیشکش کرا تو به ریتمیک به امیری که پیشکشی که یه مشهر پیوسی مدرن بون اگر چی موزیکه که پنجا ساله هیه چم لعنتی زوری دیه بیا تو بابتی مدرن بون. زور باشه. اما برداوم بیله گفتو که من دوای جشنی نسر کاملا لیو بر هم و کتیا بانی که پرستانه تانه. بالا نیوانی خسکان مانا. پیام خوش جمال پارچه میزیک بیا کریو شام دب فر. Thank you.
دەستان خۆش بێ زۆر زۆر سپاس زۆر تایبەت بوو ئەرۆ تۆ هیلاگ نابیکەوە لێ دوای قسە پێکرێ ئەگەر باسی مۆدێرن بووم کە ئێستا ئەوە لایەنێکی مۆدێرن بوونە کە گۆرانی فاتیمە دووچاوی مەسی بە فلوت ڕەنگە گوێتان لێ نەبوو بێت لاانێ بە کەمانچە گوێتان لێ بوو بێت بەس کارەساتەکەی ئەگەر یەکێک ڕوویدەمم لە کاگوەلید نەبێت نە شاز لێی باڵێن وەکو بە فلوتیش لێ یا خراپتری کرد زۆر جوان بوو دەستیان خۆش بێت باش خۆیان ئامادەکردووە داهێنانی ئرتیجالیشیان بە ئەنجام گەیان لێرەیە لەگەڵ خۆ ئامادەکردن زۆر گرنگە بۆ داهێنان جامەشێکین بە پرسیارە لە ئێوان لانە ئەم بەرهەمانەی کە هەفتانە لە دوو ڕۆژە بۆ ئێمەی ئامادەکەن یەک تۆز بۆ من باسکە با بینەرەکانیش مام بزانێت چ ڕۆژێک دانێن بۆ پرۆڤەکردن و چۆن بەرهەمەکان جیاکەنەوە ئێمە تەلەفۆن ساگێنەوەڕەقە بینوسنەوە دوێنێ ئەوەمان لێر نیاوەم ڕۆ سەرتان بێ بەخێراتنی مامۆسا زۆزەکەم ڕاستێکی مامۆسا زۆزەکە یەکێکە لە کەسایەتیە هەرە جوانەکان هونەرمەندێکی دڵسۆز زۆر بەتوانە زۆر بە ئەسمون بەڕاستی جی پەنجی جی دەستی دیارە لە کوردستان لە دەرەوەی وڵات کە چەندین کاری زۆر جوانی نووسیوەتەوە دایناوە کە چەندین ئاوازی میلۆدی زۆر جوان ئەڕێنج کردووە بۆ ئۆرکێسترا بۆ گروپی جیاجیە لەگەڵ ئەوەشا چەندین کتێب کە توانێتی خزمەتی پەیمانگا و ناوەندە هونەریەکان بکات ئەگەر بینە سەر بابەتەکەی خۆمان کە چۆن خۆمان ئامادەکەین یاخود چی ئەکەین ڕاستیەکەی چەندێ من و تۆ بە تەلەفۆن قسەکەین هەلەوە لەگەڵ کاک ژەنیارە ڕاستەکەی لەسەر کارەکان ڕێکەکەین ئەوەی کە چاومان بەیەکەکەوێت لە کەناڵایە لە کورچدا ئەی قەتە بۆ ڕێنەکەون لەسەر شتێت تۆ بڵێ باسیەوە بکەین یان لەسەر فلان هونەرمەندە ڕیە مەرج نییە کە بە خێرایی خۆیان ئامادە کرد بەرهەم کردچکاڵ بێت یەکێک لە خصوصیات تایبەت نەندەکانی ژەنیار ئەوەیە نەکەبێت دایمە بۆ کاری هەناسە درێژ و کاری کورت ئامادەییان هەبێت یعنی ڕۆژێکە یان دوو ڕۆژیان مانگێکی کەیە ئەبێ بۆ هەردووکی ئامادە بێ وەکو چۆن موزیک دانە هەموو جۆرە ستایلێکە بێ نەک هەموو جۆرە ستایلێک بۆ هەموو جۆری بەرهەمێکە بێت بتوانێت بەرهەم دابڕێژێ بۆ نمونە مناڵانیان ئیشێکە گزارشتێکی جیاوازترە بۆ ژەنینیش بەبای من وایە بە هونەر بە گشتی مامۆسا لەوانەیە کاکەوەلی و کاکە ژەنیاش بە گشتی ئاوێتە بوون زۆر گرنگای هانی بێگومان خۆمان زۆر سێمانەوە ئرتیجال یانی تێگەشتن لە یەکتر لە بەرامبەرەکە ئەمە زۆر جار هەم لە هونەری شانۆشا و لە سینەماشا و بەڕاستی لە شێوەکاری شانی لە شێوەکاریە تۆ پێشانگایەک ەکەیتەوە گردوو هونەرمەند شتەکانیان زۆر جیاواز بێت بۆ چاو هەزم ناکرێت یعنی بۆ میوزیکیش کە ئەم دوانە ئەتوانن بەیەکەوە تێکەڵ یەکتر بن ئەتوانن لە یەکتر تێ بکەن بۆ شانۆ باوەڕ کە جاری وا بۆ شانۆ کراوە دەق بیر چۆتەوە یاخوو کێشێک ڕوویەوە بەڵام شێوازی تێکەڵ بوونی ئاکتەرەکانێکی جوانتری پێشکەش کردووە بۆیان بە گشتی ئەمە لە هونەرە قسەکان زۆر زۆر قسەن زۆر تەواوە ئەمە هەمیشە هاوڕێیەکمان هەیە ئەم بابەتە ئەو ڕوژێنێتەوە کە بۆ منە ئەڵێ ئەبێت تۆ پەیوەندیەک هەبێت لە بینی دوو کاراکە ئەیکەی بووی بتوانی بەیەک ئاوی بەسییتەوە تەسەورەکەم ئەو هاوڕێی هەمووتان بینست مامۆستا بە ڕێزمەجیت سلااو ڕێزمانە هەیەیان شانۆکاریی بەتوانە مامۆستا زۆزێک بڕیارە ڕۆژێک دانشتێکمان هەبێ لەگەڵ مامۆستا بە ڕێزە ئیتر دڵخۆشە بین کە بۆ منە بە ڕێز چی تیاابێ لە بەروی تەسەورەکەم گفتوگۆی زۆر جوان نابێ مامۆستاگلیبیمانسیە بەرهەمی جوانیشمان ڕاستەکەی باسی ئەوە نەکرا ئەگەری سش کەمانچیری یەک ڕۆژ لە ژیان ما یەکەم جار دەسم کرد بە فلوود یەک ڕۆژ وەکەی فێر بووم ئیتر خسییان مەسەر کلارنیە دوایی چوومە سەر ئامێریکی کە ئاوایی لە جوانەکانی مامۆسا زۆزێک ئەوەیە کە بۆ منە بەڕاستی زانیاری هەیە لەسەر مۆزیک بەڕاستی یعنی کار ئەکا بۆ ئەوەی کتێبخانە یاخود هونەری مۆزیک لە کوردستانە دەست بە باڵا بێت
يعني هميشه له هولاك كاستا هنر بتعاوتي بشيوازي شيشتي اگر باسيكين سستبوني كي بيو ديارا بيو رانغكان خريكا رانغكان خريكا كواليتي كاركان خريكا اشي اندريت باشا رانغا امير زور رولي نمينيت اوني تكنولوجيا توتناوا بلام ماما سازوزك هفته دوان دنجي نامينه لبركة تلفوني جبوكيان تلفوني كاكريه لبينا بيوندية كبير لبرا ليبونو نسرقالي كتابيكم يسرقالي كاريشي موزيشم يسرقالي سيديكم هرتنا علنا بملم نزيكانا كتابيك بلاو كردوها بيوم خوش وطازي عماجي في بقية باستي جاوي احر مني شبرد بولاي اوبر سيارة با ازاني كتن برهمي هي بلان بابشي بولاي كردانا مالك تيبي كردانو ام برهما چيا چون نوزيت و چه سودك با ميوزيكي كردية كيبت؟ ماله او برهما پیش هموش تخصفاسي كاگوالي دا کم ديزاين و اوديوكي او ريكي خصست و قشتي يعني اگر او لو كاتانا بايا زوري خايان برهما كا برس پارگاري سليمانيش دكتور هوال ابو بكر اركي لچابداني گرتا استو زور سفاسي کم ديره او كومالك پرچه موزيكا خزمتا كا با کسي جاواز ل روشنبیل و لکسی اصایی که مازیکار نیه یا خود پیوندی به هنر آنیه گرانی کردی یا مارکی فولکلوری یا گرانی دن را و بیس را به موزیکی کرد دو دقیقه، سی دقیقه، چهار دقیقه با او مبسته که کلتوری موزیکی بیوشه یعنی مردمیه ما هر گرانی گریه بگیریم سوالاتانی دراسی من و اوروپا چندین برهم یعنیه که لجمردن نه به بی دنگی مروهی يعني هموي جرنجا او من هول ما او شتا بخمروكا جوجري بتواني بتانيا جولا موزيكي جبري ولو او بيت كاريك بيا ببردوامي هبي يعني من صالونيه دو صالما وبيش او برهمان بلاو بو يعني لاني كاج وليد كاج جنيار هاورياني تريش من حسب كان بردام او كان بلام جبه جكاري او برهمانه و نقرس نازاني جاري كي كت شواني جبه جيكيتو وكو موزيك دانان وكو جنين وكو كا موزيك دانان الين كومبوزيشن اما اركي هنرمن ده هيتشي نكي تانيه بي او زحمته بكيشه يعني راجي ده ساعت خريكه بيت پين ساعت خريكه بيت سيمان خريكه بيت بلام جيبا جيكاري اركيكي قرصة لمولاتي ايسا منو كاقواليد البوميكي موزيكو گراني من حاضره براني جورا و جوري هر دوك من با كومالك ستايل باقشتي اركسترا زور زور دميكا سالك زياتره بيت نازعين چوني جيبا جيكاري بكين يعني للايكو البوم تقريبا باقي نماو للايكو البوم کیت قبل همش یه نکابر چاو بیه تو خنکت نو تراک که یان هشت تراک که همین لیک هفته یک کلیپ کریه اوش کاری که قرصه بلام ابیت بشوی لعنی روشن بیری و ناوند هبیت که تو ام ایشو بناسین رید ل صحی هنری پیالین او سوا معنود بناسین ری یعنی خود تو نکری هر کسی که بینی البومی که بایتی بوی بزنی که او کارو کردو یا خود ببیت خود کارک بوی ایشه که کبکی اما کشه ایمیل و برهمانه اگینا بسی کردانه او کرد لانه بشی دو البومی تر من کارم آماده و بس خود تزایی جبه جه کارکی زور گرنگ تره که لعاستی که ایستانه کار زود که آماده پیکر کرد دویت ها که بیک و بنیازین بونم نه طاو و کاری ریکوردی طاو ول لواه ها که بونم نه چون چاپی که اینو دیزاینی برگی طاو و پیامیشی بسوزی تیاره یعنی راسته که من بو هست و کارم کردو دل نیام کار زود که لواه ازور پال پشتم بو که بتوانین او کار با انجام بگیرین پیام که جویه که بونم نه اکری بونم نه دو دانر دو موسیقیان ل آلبومی که کوبه تو ازور آسایه کاتی کاتی بو اروپا کار زود که یعنی براسان يعني لنزيكا وآقاتاً لو وضعيها لناوان دي هنري موزيكا بتايبتي بابلين كالبوميك أكري لشوبا كانا ياخد لشوني فروشقا كانا يخيرك لبري دانر يك شوار دانر لألبوميكا كوكرا وتوا راست بداخ أو برجي ليرا هي تايسا أبي يكس همو قراني كاني عما داكل بي يكس صاحبي مالا من باباي من أقر برهمی که تازه تر هبه دوی اوه خوی تازه اوش فهم بیر نچه اما واز این 2022 به اینجا تازه برهم هی 30 سالم او پیشه هر تازه اچوهی پی بلی تازه یعنی دوباره بیت او کچون به توفن 827 کوچی کردو استش
هر زینو با حوریانش مو با آواتو این بعضی موزیکی پیشکش کنن ولی سر مسح جا آوشت زور خاله کاله بر همی فلان گرانی بیش 2020 2021 2022 لواش او گرچه تو از هی که یک بر هم یک کسبی کرد اگر چهار پنج یکیش بیا گرنگتره بابای من دستان خوش بی